چیچەکە گولزار و بەخچا گەشت بکێر و کێ زەمین وەکتە خۆشتر وێ بدەرچا سەرزراو و سەرزەمین ڕوومەتا کوردات و هەلگێرا بوهارا بەرفڕە رێویە بێجار و ونداڕۆنیە پۆشت و سەرا ڕەوشەنی هاشتی گوهێزی هەر جوهوار و دەبەر ئاگری هەر دەردسۆژی دژمنە کەفبەر ببەر گرتیە هەرجان و هۆڤایە سەرفراز هەرتووی تو ستێرە هەر بلندی تو ژیانە بەدەوی ئیرۆتە دژمن شکاندن کردنە بنلنگ و پیا بەرز و بالا چوویە ژۆرێ سەر زنار و سەرچیا ئەم دهلکێشی چیا گاوا بە پاشدا نەما نا بە خاکا مێر و مەردا تێر و گۆڕا ڕۆستوما نا بە ئاشێ بێخودیما ئەو فەرێقەت ناگەرن نا بزەیتونە شکستی ئەم ژ دۆزێ ناقەرن